هەروامان زانیوە وشتر کە ئاژەڵێکە هەر نیشتیمانە ڕەسەنەکەی بیابانە و هەر لە بیابان بەخێوەکرێ و گەورە کراوە، بەڵام زیاتر لە ساڵێکە ئەم وشترە لێرە لە گوندی کەڕەکی سەر بە قەزای ڕواندز خاوەنەکەی بەخێوی ئەکات، ئێرە کە ناوچەیەکی تەواو شاخاوییە لێرە ژیان دەکات، ئەوەی کە جیاوازە لەم وشترەدا لێرە بووە بە هاوڕێی مانگاکان و لە ناوچەیەکی شاخاوی ژیان دەکات، لێرە ڕۆژانە خاوەنەکەی ئەیباتە ئەم شاخانە بە مەبەستی لەوەڕاندن لەگەڵ مانگاکانی. وشترەکە بە جۆرێکە کە وشتربوون و بیابانی بیرچۆتەوە لێرە ژیانێکی ئاسایی ئەکات. خاوەنەکەی ئەڵێ سەرەتا کە هێنام هەر بۆ تاقیکردنەوە هێنام، بەڵام لە دوای ئەوەی کە زیاتر لە ساڵێکە لێرەیە بە تەواوی لەگەڵ سروشتی ئێرە ڕاهاتووە. ئێرە کە ناوچەیەکی شاخاوییە و زستانێکی سەختی هەیە، بە جۆرێک کە زستانانیش بەفر ئەکەوێتە سەر پشتی و خاوەنەکەی بیر لەوە ئەکاتەوە کە لە داهاتوودا زیاتر پەرە بە بەخێوکردنی وشتر بدا و لێرە بەخێویان بکات.